بەردەم مۆنومێنتی شەهیدانی هەڵەبجەیە. خۆپیشاندانی بەشێک لە چین و توێژەکانە دژی بەکارهێنانی چەکی کیمیایی لەلایەن سوپای تورکیاوە دژ بە گەریلاکانی پەکەکە لە ناوچە سنوورەکانی هەرێمی کوردستان. ئەم گردبوونەوەی لە دوای ئەو هەواڵ و ڕاگەیەندراوانی پەکەکە دێت کە لە ڕۆژانی ڕابردوودا نازنامەی 17 گەریلای بڵاو کردەوە کە بە وتەی پەکەکە لەلایەن سوپای تورکیا و بە چەکی کیمیایی گیانیان لەدەست داوە. و پەیامێکیشە بۆ بە کۆمەڵی نێودەوڵەتی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ و نەتەوە یەکگرتوەکان و ڕێکخراوەکانی دژی چەکی کیمیایی. داوایەکی هەڵەبجە و خەڵکی کوردستانە هەتا ڕێگر بن لەم تاوانکاریە و چیدی ڕێگە نەدەن مرۆڤایەتی بە تاوانی دیکتاتۆرەکان ئابڕوشکاو بێت. بە پێی ئەو راپۆرت و بەڵگە ڤیدیۆیانەی بڵاو بوونەتەوە سوپای تورکیا دەستی بردووە بۆ بەکارهێنانی گازی کیمیاوی هەتا ئێستا چەندین جار چەکی کیمیاوی لە پەلامارە بربەریەکانی لە دژی گەریلا لە کوردستان بەکارهێناوە. سوپای تورکیا هەمیشە بانگەشەکانی پەکەکە لەبارەی بەکارهێنانی چەکی کیمیایی ڕەت دەکاتەوە. لە زاری خولوسی ئاکار وەزیری بەرگری تورکیاشەوە ئەوە ڕاگەیەندراوە کە سوپای تورکیا خاوەنی چەکی کیمیاوی نییە و لە گەنجینە سەربازەکانیشیدا ئەو چەکە کۆمەڵکوژیا بوونی نییە. ئەوەشی ڕاگەیاندووە ئەوانەیە و دەنگۆیانیان بڵاو کردوێتەوە دەدرێنە دادگا. وتەکانی ئاکاریش لە کاتێکدایە ئاژانسی فرادنوویزی نزیک لە پەکەکە بەڵگەی ڤیدیۆی بەرکەوتنی گەریلاکانی پەکەکەی بە چەکی کیمیایی بڵاو کردوێتەوە. دەیان جۆری چەکی کیمیاوی و فسفۆر و کۆمەڵکوژ و بۆمبی ئەتۆمی تەکتیکی بەکارهێناوە کە بە پێی یاسانی و دەوڵەتەکان قەدەغە کراوە. هەموو ئەمانە بە بەڵگە دیکۆمنت کرا و هاوپێچی ئەم یادداشتە دەخینە بەردەستان. لە ماوەی چەند هەفتەی ڕابردوودا 17 لە کچان و کوڕانی ئازادی خوازی کوردستان شەهید بوون بە چەکی کیمیاوی دەوڵەتی تورکیا. یەکێک لەوانە شەهید پەیام عومەر خەڵکی سلێمانی بوو. ئەوەش جینۆسایدێکی ئاشکرای و بەرامبەر بە ژینگە و پاکتاوی گەلەکەمان. مێژووی بەکارهێنانی ئەم چەکە بکەی یەکەمین شوێن و یەکەمین کەس کە بەکاری هێنا ئەمریکا بوو. گەورەترین زلهێزی دنیا نیکۆزاکی و هیرۆشیمای تەخت کرد. لە دوای ئەوە تا ئێستا چەند جاری تر ئەم چەکە لە تەواوی دنیا بەکار هاتووە و مەحکەمە و دەستگانی و دەڵەتەکان درۆزنانە و زۆر ترسنۆکانە باسی بەکارهێنانی چەکی کیمیاویەکەن. هەرچەندە پەکەکە ڕایگەیاندووە کە لە 6 مانگی ڕابردوو 2476 جار بە بۆمبی کیمیایی بردومان کراون لەلایەن سوپای تورکیاوە، بەڵام پێدەچێت یەکلاکردنەوەی بەکارهێنانی چەکی کیمیایی لە دژی گەریلاکانی پەکەکە لەلایەن تورکیا و لێدوانە فەرمیەکانی سوپای تورکیا بەڕەتکردنەوەی ئەو دەنگۆیانە هێندەی ئەو ناوچە شاخاویە سنووریانە سەخت بێت کە سوپای تورکیا و گەریلاکان تێیدا ڕوبەڕوو یەک دەبنەوە. بەو پێی بەوەی سەختی ناوچەکان و ڕێگری ئەمنیەکانەوە ناوەندە جیانی و نێودەوڵەتیەکان تاکو ئێستا نەیتوانیوە لێکۆڵینەوە لەو پرسەدا بکەن و بێلایەنانە ڕاستیەکان بۆ ڕایگشتی و کۆمەڵگەی نێودەوڵەتی بخەنە ڕوو. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.